ناوی خوای گەورە. سڵاوتان لێبێت بەڕێزان. بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی لە سەرکێشەی پارێزگاری سلێمانی کۆدەبنەوە. وا بڕیارە سبەی سەرکردایەتی هاوبەشی بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی لەسەر کێشەی پارێزگاری سلێمانی کۆبنەوە. هاوکات ئەمڕۆ لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسی سەردار قادر ڕایگەیاند نامەی دەست لەکارکێشانەوەی ئاراستەی بزوتنەوەی گۆڕان و وەزارەتی ناوخۆ کردووە. بە میواندارارێک لە بەڕێزان لە بەشی یەکەم ئەکرەم شەریف ئەندامی ئەنجومەنی پارێزگەی سلێمانی، هەروەها لە بەشی دووەم کوێستان محەمەد ئەندامی جڤاتی گشتی بزوتنەوەی گۆڕان تاوتوێی کێشەی پارێزگاری سلێمانی دەکەین. لە سەرەتادا ڕاپۆرتێک دەبینین، دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەدەین. دیسانەوە بیناکەی پارێزگای سلێمانی بێ پارێزگار مایەوە، کە تا سەردار قادر لە بری پارێزگار دەستبەکار بوو، دەیان کۆبوونەوە و ڕێکەوتنی لەسەر کرا، بەڵام دوای ماوەیەکی کەم سەردار قادر وەکو خۆی دەڵێ لەسەر بێدەسەڵاتی دەستی لەکارکێشایەوە، ئێستا نامەی دەستلەکارکێشانەوەکەی لە وەزارەتی ناوخۆیە و تەنها ئەنجومەنی وەزیران ماوە واژۆی لەسەر بکات، تا ئێستا سەردار قادر سوورە لەسەر ئەوەی دەست بەرداری پۆستەکەی بێت و وەکو خۆی دەڵێت ڕزگاری بێت لە هەموو ئەو کێشانەی کە دەسەڵاتی نەبوو چارەسەریان بکات. کشانەوەی ئێمە تەنیا بۆ ئەوە نییە بەردێ بخەینە گۆمێکەوە، کشانەوەی ئێمە بۆ ئەوەیە کەیسە گشتیەکان بجوڵێنین، هەوڵ بەین بەیەکەوە کار بەیەکەوە بکەین، بەرنامەی گشتی دروست کەین، داواکردنی لامەرکەزیەت نەهێشتنی سوڵتەی مەرکەزیەتە بەقەد ئەوەی کە پێویستمانە بەیەکەوە کار بکەین و خزمەتگوزاری دروست بکەین. لێدانی بەها گشتیەکان نیە، لێدانی بەها گشتیەکانە بۆ ئەوەی کە هاوڵاتیان پێویستی بەوەیە لە داهاتی خۆی، لە داهاتی وڵاتەکەی خۆی ژیانێکی ئاسوودمەندانە بژی، ژیانێکی بە کبریائەوە بژی. ئەرکی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی خۆجێییە کە بەیەکەوە هەوڵبەن پلانێکی گشتگیر دانێن ئێمە چۆن ئەتوانین خزمەتگوزاریەکان بگەیەنن. بەڵێ من سوورم لەسەر دەستکارکێشانەوەکەم و نووسراوم بۆ وەزارەتی ناوخۆ نووسیوە کە ڕێکارە یاساییەکان بگرێت بۆ ئەوەی کاروباری هاوڵاتیان نەوەستێت. چوار فراکسۆنی پەرلەمانی کوردستان جگە لە پارتی، سەردار قادریان بانگێشتی نووسینگەی سلێمانی پەرلەمانی کوردستان کرد تا کرۆکی کێشەکانی بزانن بۆ ئەوەی ئەگەر دەرچەیەکی بچووک ماوە بۆ پاشگەزبوونەوە بڕیارەکەی پێ بگۆڕن، بەڵام سەردار قادر دەڵێت شتێک نەماوە بۆ وتن. چونکە هەوڵی زۆریان دا بۆ لامەرکەزی و ئیدارەیەکی کارگێڕی سەربەخۆ، بەڵام گوێیان بۆ نەگرت. وەکو چۆن لە ڕابردووە سەرسەختانە بەرگریمان لە داوا ڕەواکانی خەڵکی هەرێمی کوردستان کردووە و داخستنی پەرلەمانی کوردستان هەم پەیوەندیدار بووە بە سیستەمی حوکمڕانییەوە، هەم پەیوەندیدار بووە بە مەلەفی نەوتەوە، هەم پەیوەندیدار بووە بە چۆنێتی و باشترکردنی ڕۆڵی ڕەقابی پەرلەمانی کوردستانەوە، لێرەوە زۆر زیاتر مکوڕتر و سوورتر دەبین لەسەر داواکاریەکان ڕەغمی پەخستنی پەرلەمان بە بڕیارێکی حیزبیش، بۆیە هەموو جوهدی خۆمان بەکارێنین بۆ بەرگریکردن لە خەڵکی هەرێمی کوردستان و وەکو نووسینگەی سلێمانیش بۆ پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین بۆ ئەوەی کە لە ڕاستیە ئیتر ئەوەندە سزای ئەم مەناتیقانە نەدرێ و ئەوەندە هەژموونی مەرکەزیەت و حیزبی زاڵ نەبێ بەسەر هەژموونی کارگێڕیە. من لەم ساتەوەختەوە دەست لە کارە کێشمەوە. ڕۆژی دووی ئەم مانگە سەردار قادر لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا دەستلەکارکێشانەوەی خۆی لە پۆستی لەبری پارێزگاری سلێمانی ڕاگەیاند. ئێستا کە پێنج ڕۆژ بەسەر دەستلەکارکێشانەوەکەی تێدەپەڕێت، بزوتنەوەی گۆڕان و یەکێتی هیچ قسەیەکی تازەیان لەسەر ئەو هەڵوێستەی سەردار قادر نەبووە، ڕەنگە ئەو ڕێکەوتنەی کە بزوتنەوەی گۆڕان و یەکێتی لەسەر پۆستی پارێزگاری سلێمانی هەیانبوو، پێزی جارانی نەمابێت. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی. دووبارە سڵاوتان لێبێت بەڕێزان کاگەکرم بەخێر بێن سوپاس بۆ ئامادەبوونتان ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین ڕای بەڕێزتان چیە لەسەر کێشەی پارێزگای پارێزگاری سلێمانی و ئەم نەبوونی پارێزگار هیچ بۆشایەکی یاسایی و سیاسی لە سلێمانی دروست دەکات؟ سەرەتا بە ناوی خوای بەخشندەی میهرەبان سڵاو لە ئێوە سڵاو لە بینەرانی بەڕێزی پەیامیش. من دەمەوێ هەندێک بگەڕێمەوە بۆ دواوە لە ڕاستیدا ساڵی پار لە کاتی لە مانگی هەشت بۆ بە دیاریکراوی لە 25 هەشت. پێش 25 ی هەشت من سەرنجی یاسایی و ئیداری خۆم بە پڕۆژەیەکی دیاریکراو دایە دەزگای بەرپرس لە یەکێتی نیشتیمانی کوردستان، سەرنجەکانی خۆم بە دوورودرێژی لە چەند خاڵێکا ڕوون کردەوە بۆ ئەوەی لە کاتی ئەو ئاڵوگۆڕەدا لە ئێستا و لە ئایندە واتە ساڵی پار لە مانگی هەشت لە ئایندە ڕووبەڕووی کۆمەڵی ئاستەنگی یاسایی و ئیداری دەبینەوە، بەڵام بەداخەوە ئەو کات گوێم لێ نەگیرا، ئەوە بوو دوای نزیکەی هەشت مانگ ئەو سەرنج و تێبینیانەی من هاتە دی و ڕووبەڕووی ئەو ئاستەنگ و ئاستەنگە یاسایی و ئیداریانە بووینەوە کە دووی مانگ بەڕێز سەردار قادر لە بری پارێزگاری سلێمانی دەست لە کارکێشانەوەی خۆی ڕاگەیاند. دەمەوێت بڵێم سەرنج و تێبینیەکانی من ئەوە بوو ئەو کات یەک لەو خاڵانەوە دەکرێ وەک سەرە قەڵەمێک ئاماژەی پێ بدام ئەوە بوو کە ناکرێ هیچ بەڕێزێک جێگەی پارێزگار بگرێتەوە ئیلا دەبێت لە نێو ئەندامانی ئەنجومەن پارێزگارێکی نوێ هەڵببژێدرێت. ئەگەر رێکەوتنە ئیداریەکە رێکەوتنە ئیداریەکە لەگەڵ بزوتنەوەی گۆڕان، من لەگەڵ ئەوە بووم رێکەوتنە ئیداریەکە لەگەڵ بزوتنەوەی گۆڕان کە لە مانگی دوانزەی 2014 چوو بۆ بواری جێبەجێکردن وەکو خۆی جێبەجێ بکرێت، بەڵام ئەگەر سەرنجێکی یاسایی هەیە لەسەر فەراغی یاسایی ئێستا لە سەرۆکایەتی هەرێمدا و و ئامادە نابن دەنگدانەکەی ئەنجومەنی پارێزگای سلێمانی رێکاری یاسایی و کارگێڕی پێویستی بۆ بگیرێتە دەر، پێویستە لەم قۆناغەدا ئەنجومەنی پارێزگای سلێمانی و پارێزگاری سلێمانی لەم فرسەتەدا دەستکاری نەکرێ یا ئاڵوگۆڕی تێدا نەکرێت تا ئەو کاتەی دەرچەیەکی یاسایی و کارگێڕی دروست بۆ ئەم دۆخە دەدۆزرێتەوە. زۆر باشە بەس ئێستا کە کاک سەردار دەستی لە کار کێشاوەتەوە هیچ گرفتێک بۆ سلێمانی لە ڕووی ئیداری و یاساییەوە دروست دەکات؟ بەهەر حاڵ ئەو کات من گوێم لێ نەگیرا بە تەئکید خۆی دەبوو هەر لە سەرەتاوە بزوتنەوەی گۆڕان بە لەبری پارێزگار ڕازی نەبونایە. بۆ ئەمە شتێکی. بۆیە لەبەر ئەوەی کاک سەردار قادر من ڕەفیقمە نوری چاومە ئومێدەکەم پۆستی زۆر لەبری پارێزگار و لە پارێزگار زیاتر شایستەیەتی بەڵام یاسا ئەوە یاسا دەڵێت پێویستە ئەو کەسەی دەبێتە پارێزگار دوو جێگری هەبێ جارێ لەو کاتەوەی کاک ئازاد کاک سەردار لەبری پارێزگار کاروبارەکانی پارێزگار ڕادەپەڕێنێ مەعلومی هەموو لایەکە پارێزگار یەک جێگری هەیە. ئەوە لێرا فەراغێکی ئیداری دروست بوو و مەرجە ئەو کەسەی دەبێ بە پارێزگار ئەندامی ئەنجوومەن بێت، لە نێو ئەنجوومەنیش هەڵبژێردرابێت. ئێمە ئەنجوومەنی پارێزگای سلێمانی دەنگمان بە بەڕێز کاک سەردار قادر دا بۆ جێگری پارێزگاری سلێمانی بۆ کاروباری هونەری. لە بری پارێزگار هیچ بنەمایەکی یاسایی نەبوو و لێرە جیاوازییەکی دیکە هەیە لە ڕاستیدا دەمەوێت بۆ بەڕێزتان و ڕای گشتی ڕوون بکەمەوە، پارێزگار پلەی فەرمانبەرێتی وەکیل وەزیرە، جێگری پارێزگار پلەی فەرمانبەرێتی بەڕێوەبەری گشتییە. بۆیە من دەپرسم تا ئێستا من وەکو ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی لام ڕوون نییە و دڵنیام ئەنجومەنی پارێزگای سلێمانیش لای ڕوون نییە بە سەرۆکایەتی ئەنجومەنیشەوە کە ئایا پارێزگا لە بری پارێزگاری سلێمانی پلەی فەرمانبەرێتیەکە وەکیلی وەزیرە یان جێگری وەزیرە باشە ئەمە کێشە یان بەڕێوەبەری گشتییە؟ بەڕێوەبەری گشتی بێ وەکیل وەزیر بێ هیچ بۆیە کۆمەڵێ کۆمەڵێ دەسەڵات هەیە پارێزگار مومارەسەی دەکا و پێویستە وەزیری تایبەندمەند کە دەکاتە وەزیری ناوخۆ هەندێک لە دەسەڵاتەکانی خۆی شۆڕ بکاتەوە و بیداتە پارێزگار و ئەم دەسەڵاتانە کاک سەردار قادر ڕۆژی دووی مانگ پێش دەستلەکارکێشانەوەی لە ئەنجوومەن بوو میوانی ئەنجوومەن بوو هەموو ئەم سەرنج و تێبینیانەی باسی باس کرد و وتی وەکو پێویست دەسەڵاتەکانم نییە بودجەی پێویستم لە بەردەستا نییە یەکێک لە خاڵەکان کە پێویستە پارێزگار هەیبێ کاک سەردار قادر نەیبوو لە ڕاستیدا پێویستە ئەو فەرمانبەرانەی کە لە خوار پلەی حەوتەوەن دادەمەزرێن لە وەزارەتە عەفو لە بەڕێوەبەرایەتیە گشتیە پەیوەندیدارەکان بە پێی پێویستی سێکتەرە جۆربەجۆرەکان پارێزگار دەسەڵاتی دامەزراندن و تەنسیبکردنیانی هەبێ دوور و نزیک کاک سەردار قادر ئەم دەسەڵاتەی نەبوو. زۆر باشە. وە کاک سەردار قادر دەست بودجەی گشتی سنوری پارێزگای سلێمانی و ئەوە لە نەخشەی گشتیدا بۆ پارێزگاری سلێمانی دیاری دەکرێت، کاک سەردار قادر بە قسەی خۆی وەکو پێویست دەسەڵاتی بەسەر بودجەی گشتیشدا نەبوو، زانیاری گشتی لەسەر کۆی داهاتی سنوری پارێزگای سلێمانی نەبوو، لە ڕاستیدا ئەمانە و. مەعاناتی هەبوو لە بەرامبەر ئەوەدا کە وەکو پێویست ئەنجومەنی وەزیران بەدەم داخوازییەکانیەوە نایەن، پێشنیازەکانی بە هەند وەرناگرن، سەرنج و تێبینیەکانی بە نەزەری ئیعتیبار وەرناگرن، پڕۆژەکانی لە سێکتەرە جۆربەجۆرەکاندا لەکار کەوتوون و ئیشی پێویستی تێدا نەکرێت، دەسەڵاتەکانی سنووردار کراون، دەسەڵاتی سەرفی تا ڕادەی 5% کەم کراونەتەوە، یانی بەڕاستی ئەمانە کۆمەڵێ معانات بوون کە من دەڵێم لە ڕاستیدا لای خۆمەوە حەق بە کاک سەردار قادر دەدەم لەسەر ئەم معاناتانە و کۆمەڵێ سەرنجی تر کە لای خۆیەتی دەتوانم بڵێم دەست لە کارکێشانەکەی لە جێی خۆیدا بوو. لە جێی خۆیدا بوو. بەڵێ. بەڵێ زۆر باش سەبارەت بە فەراغی ئیداری هیچ فەراغێکی ئیداری دروست دەبێت ئێستا لە سلێمانی ئەگەر پارێزگار نەبێت کێشە چییە بۆ نموونە لە ڕووی یاسایی و لە ڕووی ئیدارییەوە بۆ سنووری سلێمانی؟ بە تەئکید بەرزترین دەسەڵاتی جێبەجێکردن کە خۆی لە پارێزگاردا دەبینێتەوە ئێستا نەک پارێزگار، کۆی پارێزگاری سلێمانی لە فەراغێکی یاسایی و ئیداریدایە، چۆن؟ ئێستا تەنها پارێزگار نییە، ئێستا ئێمە یەک جێگری پارێزگاریشمان هەیە بەپێی ئەم یاسایە، بۆیە من ئەمشەو ئومێدەکەم دوور لە کارتێکردن و وەلائی سیاسی یان لە وەلائی کەسی، بەپێی ئەم یاسایە، یاسایە چیە ئەم یاسایە؟ بەپێی ئەم ئەم یاسایە دەسەڵات و تایبەتمەندییەکانی ئەنجوومەنی پارێزگای تێدایە و دەسەڵاتی پارێزگاری تێدایە. بۆیە ئەگەر بەپێی ئەم یاسایە کار بکەین کە لە ئەساسدا ئەم یاسایە لە پێناو جێبەجێکردنی سیستەمی لامەرکەزیدا دەرچوێدراوە، بەڵام سیستەمی لامەرکەزی دەتوانم بڵێم لە سنووری ئەنجوومەنی پارێزگای سلێمانیدا 5% ی جێبەجێ نەکراوە. من نازانم هەست ناکەم لە ڕاستیدا لە ئەنجوومەنی پارێزگای سلێمانی لە ماوەی نزیکەی دوو ساڵ و نیوی ڕابردوودا 5% ی جێبەجێ ئەی لە پارێزگاکانی تر سەدا چەندی جێبەجێ کرا بۆ چوونی ئێوە؟ دەتوانم وەکو ئەنجوومەنی پارێزگای سلێمانی یاکو ئەندامێکی ئەنجوومەنی پارێزگای سلێمانی ڕوونکردنەوە بدەم و ڕاڤەی ئەم بابەتە بکەم. بۆیە لە ڕاستیدا من دەڵێم دەگ ئەگەر مەبەست نەبوو دەسەڵاتی مەرکەزی دەسەڵاتەکان بە ناسەنتەری بکات بکاتە لامەرکەزی، خۆی لە خۆیدا دەرچوواندنی ئەم یاسایە زیادە بوو و هەڵبژاردنی ئەنجومەن ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی بە پلەی بەڕێوەبەری گشتی نمرە با عەفو نمرە ئەلف زیادکردنی 90 کەس بۆ سەر بودجەی گشتیش زیادکردنی ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانیش ئەگەر ڕۆڵێکی پێویستمان نییە لە مەحەلی ئیعرابدا لە بەڕێوەبردنی کارگێڕی و داراییدا لە سنووری پارێزگای سلێمانیدا ئەگەر ناتوانین وەکو پێویست ڕێنمایی، بڕیار، ڕاسپاردە دەربخەین بۆ ڕێکخستنی کاروباری کارگێڕی، بۆ خۆشگوزەرانی خەڵک، بۆ گەیاندنی مافەکانی خەڵک بە کەمترین ڕێگا، بە باشترین شێوە. ئەنجوومەنی پارێزگای سلێمانی ئەگەر تەنها ناوێکە لە پێ ئیزافە ناوێکە و ئیزافە کراوە بۆ جوانترکردنی دیموکراسی و لە ئەساسدا ئیش بە بنەماکانی ناکرێ و ئیش بە یاساکە ناکرێ، ئەنجوومەنی پارێزگای سلێمانی، بۆیە من ئەمڕۆ. لە ڕاستیدا ئاماژەم بەوە داوە ئەگەر ناتوانین لە ئەلفەوە بۆ یای سیستەمی لامەرکەزی جێبەجێ بکەین، ئەگەر ناتوانین کار بە پەیڕەو و یاساکە بکەین، من پێشنیاز دەکەم لە پێناو بەرژەوەندی گشتیدا هاوڕێکانمان، هاوسەنگەرەکانمان لە شەڕی ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعشدا گیانی خۆیان بەخت دەکەن، با ئێمە دەستبەرداری پۆستەکەی خۆمان ببین لە پێناوی بەرژەوەندی گشتیدا. یانی داوا دەکەی ئەنجومەنی پارێزگای سلێمانی هەڵبوەشێتەوە؟ ئەگەر نەتوانین. نەتوانن چی بکەن؟ لەسەر ئەرزی واقیع پیادەی دەسەڵات و ئەرک و مافەکانی خۆمان بکەین، بەڵێ پێشنیاز دەکەم کە بە پێی ئەم یاسایە ئەنجومەنی پارێزگای سلێمانی دەتوانێت خۆی خۆی هەڵبوەشێنێتەوە، 1/3 داوا بکات و بە دەنگی 2/3 ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی دەتوانێت خۆی هەڵبوەشێنێتەوە، ئەمەش لە پێناوی بەرژەوەندی گشتیدا، لە پێناوی دروستکردنی فشاردا، لە پێناوی چەسپاندنی سیستەمی لامەرکەزیدا، بەڵکو ئەمە ببێتە هۆکارێک بۆ فشار دروستکردنی زیاتر، بۆ پشتگیریکردن لە دەستلەکارکێشانەوەکەی کاک سەردار قادر و بۆ ئەوەی سیستەمی لامن نەک لە وەکو شەخسی کاک سەردار قادر وەکو جێبەجێکردنی ئەو داخوازی و سەرنجانەی کە ئەو هەیبووە بۆ ئێمەش دەستبەرداری پۆستی خۆمان بین ڕەفیقەکانمان هاوسەنگەرەکانمان خوێنی خۆیان دەدەن بۆ ئێمە دەستبەرداری پۆستی خۆمان نەبین لە پێناوی بەرژەوەندی گشتیدا. زۆر باشە کەواتە ئێستا هەر پارێزگاری سلێمانی نیە کە کێشەی هەیە ئێوەش وەکو ئەنجومەن کێشەتان هەیە و لە قەیراندان بەپێی ئەوە بێت. ئێمە لە یەکەم ڕۆژەوە لە قەیرانداین نەک ئێستا ئەم سەرۆکایەتیە پێشتر من جێگری سەرۆکی ئەنجومەن بووم لە یەکەم ساتەوە ئەم پەیڕەوی ناوخۆ نزیکەی دوو مانگ ئامادەمان کرد و لە چەندین دانیشتنی یەک لە دوای یەکدا پەسەندمان کرد بە دەنگی کۆی ئەندامانی ئەنجومەن لە تەواوی فراکسیۆنە جۆر بە جۆرەکان بەڵام من ئامادەم لە مزگردێک و لە ڕووبەڕووبوونەوەیەکدا. بڵێم 10% ئەم پەیڕەوی ناوخۆمانە لەسەر ئەرزی واقع بە تایبەتی لە بواری جێبەجێکردنی سیستەمی لامەرکەزیدا جێبەجێ نەکردووە. زۆر باشە بەس کێشە. رێگرییەکان هێندە زۆر بوون. باشە رێگرییەکان ئێستا پەیوەندی بە. بواری هەناسەدانی بە ئەنجوومەنی پارێزگای سلێمانی نەداوە کە بتوانێت لەسەر ئەرزی واقع پیادەی دەسەڵات و ئەرکەکانی خۆی زۆر باشە ئەمە پەیوەندی بە ناچالاکی خۆتانەوە یاخود پەیوەندی بە حکومەتەوەیە؟ پەیوەندی بە کامەوە کە نەتانتوانیوە لامەرکەزیەت و ئەو دەسەڵاتانە بەکاربێنن؟ پەیوەندی بە خۆشتانەوە نییە؟ لە ڕاستیدا خەڵکی باش، خەڵکی پێگەشتوو، خەڵکی بەتوانا، پسپۆر لە بوارە جۆربەجۆرەکاندا لە ناو تەواوی فراکسیۆنەکان لە ناو ئەندامی لە ناو ئەنجومەنی پارێزگای سلێمانیدا هەیە و گەرموگوڕی هەیە بۆ جێبەجێکردنی سیستەمی لامەرکەزی. ئەوە ئەنجومەنی پارێزگای سلێمانی نییە کێ بێ حەز بکات لە شوێنێک کار بکات نەتوانێ مومارەسەی دەسەڵات و ئەرکەکانی خۆی بکات. ئێمە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی لە یەکەم ڕۆژەوە پشتبەست بە دەستوور و یاسا کارپێکراوەکانی تر لە عێراق و لە عێراقی فیدراڵ و لە کوردستاندا کارمان کردووە و سوودمان لە زۆر دەستووری وڵاتانی ئەوروپی و ڕۆژئاوایی کە بەندێکێک بووم لە ئامادەکارانی ئەم پەیڕەوی ناوخۆیە سوودمان لە زۆر دەستوور و یاسا و پەیڕەوی ناوخۆی ئەنجومەنەکانی تر من لێرەوە داوا دەکەم لانی کەم ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستان بە قەدەر ئەنجومەنی پارێزگاکانی حکومەتی عێراقی فیدراڵ دەسەڵاتمان هەبێت کە لە ڕاستیدا ئەوانە بە میوانداری یان بە عەلاقەی شەخسی دێنە لای ئێمە، من بەش بە حاڵی خۆم گریانم بۆ ئەندامانی ئەنجومەنی پارێزگاکانی کوردستان دێت. بۆچی گریانت بۆ دێن؟ لەبەر ئەو بارودۆخەی کە تێیدان؟ لەبەر ئەو بارودۆخەی کە تێیداین. کەواتە زیادەن ئێوە ئەگەر گریانتان بۆ خۆتان بێت؟ زیادە نین ئێوە ئێستا؟ من دەڵێم. مووچەکەشتان لەسەر من دەڵێم ئەگەر گشتی زیادە نییە؟ من ئەڵێم، من جارێکی تریش دەیڵێمەوە، ئەگەر نەتوانین بە پێی ئەم یاسایە و بە پێی ئەم پەیڕەوی ناوخۆیە بەرگری و پارێزگاری لە خۆمان بکەین، جێگەی خۆیەتی ئەنجوومەنی پارێزگای سلێمانی پێشنیاز بکا یەک لەسەر سێ و بە دەنگی دوو لەسەر سێ، من بەیانی یەکێکم لەوانەی کە واژۆی بکەم دەستبەرداری پۆستەکەی خۆم بم بەش بەڵکو بیر لەوە بکرێتەوە سیستەمی لامەرکەزی ئەمەی ئێمە بێتە کارتێکی فشار بۆ جێبەجێکردنی سیستەمی لامەرکەزی. یەعنی پێتان وایە ئێستا گەر لەگەڵ پارێزگاری سلێمانی بەیەکەوە دەست لەکار بکێشنەوە دەبێتە کارتێکی فشار لەسەر حکومەت؟ بە تەئکید بەڵێ بە دڵنیاییەوە و دەبێ ئێمە ئەو رێکارانە بگرینە بەر و هەڵوێستە لەسەر جێبەجێنەکردنی ئەو دەسەڵاتانە، ئەو یاسایە، ئەو بڕگە و مادە یاسایانەی خۆمان ببین و بوار نەدەین و ڕێگە نەدەین لە ڕاستیدا وەلائی کەسی، چونکە بەڕاستی هەر حیزبێکی دیاریکراو ڕێگر بێ لە بەردەم جێبەجێکردنی سیستەمی لامەرکەزیدا لە ڕووی قاعیدەی جەماوەریەوە لە ڕاستیدا زەرەرمەندی یەکەم دەبێت. بۆیە پێویستە ئێمە دەستنیشانی ئاستەنگەکان بکەین لەسەر ئاستی ئەنجوومەنی پارێزگای سلێمانی و بەرژەوەندی گشتی خەڵکی سنووری پارێزگای سلێمانی و و سنووری پارێزگای هەڵەبجە لە پێش هەموو بەرژەوەندییە کەسی و حیزبیەکانەوە ببینین. بۆیە ئەمە ئەمە ئەرکی ئێمەیە و بە پێی یاسا و لەسەر خەڵک چاوەڕێی شتی زۆر گەورەمان لێ دەکات. ئێمە ئێستا ئەنجوومەنی پارێزگای سلێمانی نەیتوانیوە یەکەی حسابی، یەکەی ژمێریاری بۆ خۆی تا ئێستا نەسریەی تایبەت بە خۆی هەبێت کە ئەمە لە ڕاستیدا دیسانەوە ئەوە ئەوە مایەی گریانە. مایەی گریانە. زۆر باشە بەڵام تەم هێندەشتان نەماوە ئێوە تەم ساڵێکتان ماوە وایە؟ لە 34 ساڵی داهاتوو ماوەکەتان بەسەر دەچێت. خۆی ئەم ئەنجومەنە مومارەسەی کارەکانی خۆی دەکاتە هەڵبژاردنی دادی ئەنجومەنی پارێزگا من ئومێد دەکەم لە پێش سی چواریش هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بکرێ بەڵام لێرەوە بە ڕێستی ڕادەگەیەنم لە 34 2018 هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ناکرێ ئەمە پێشبینی خۆمە. بۆ؟ لەسەر ئەو بنەمایەی کە ئێستا ئەو دۆ ئەو قەیرانانەی کە ئێستا لە کوردستان و و بە دیاریکراوی ئەو قەیرانە سیاسییە و قەیرانە یاساییە و قەیرانە ئیداریانەی کە لە هەرێمی کوردستاندا تێدەپەڕێت. بەڵێ زۆر باشە بەس وەکو ئەوەی کە ئاستەنگەکان کە بەڕێز وتت پێویستە ئێوە فشار بکەن وەکو ئەنجومەن کە لامەرکەزیەت جێبەجێ بکرێت ئاستەنگەکان لەسەر ئاستی سلێمانین یاخود پەیوەندی بە هەولێرەوەیە یعنی لە کوێوە دەبێت چارەسەر بکرێ و لامەرکەزیەتێک کە هەم ئەوەی کە پێگەی ئەنجومەنی پارێزگا و پارێزگاری سلێمانی بەهێز بکات و بۆی کە خزمەتی هاوڵاتیان بکات. کاکە لە کۆتا بڕگەی ئەم یاسایەدا هاتووە دەڵێ ئەم یاسایە دەرچوێنرا لە پێناو جێبەجێکردنی سیستەمی لامەرکەزیدا بۆ گەیاندنی خۆشگوزەرانی گشتی زیاتر و شۆڕکردنەوەی دەسەڵاتەکان و کەمکردنەوەی ڕۆتینات و گەیاندنی خزمەتگوزاری جۆربەجۆر لە ڕێگەی نوێنەرایەتی گەلەوە بۆ هاوڵاتیانی سنووری پارێزگاکان. ئێمە لە ڕاستیدا. ئێمە دەتوانین نەخشەی دیزاینی گشتی یەکە کارگێڕیەکان پەسەند بکەین، بەڵام ئەنجوومەنی پارێزگای سلێمانی من لێرەوە پێتەڵێم نەک نەک پەسەندی ناکەین، ئاگامان لە نەخشەی دیزاینی یەکە کارگێڕیەکان نییە و ئەگەر بە دڵمان نەبوو دەتوانین ڕەدی بکەینەوە و هەر پڕۆژەیەک وەزارەتە پەیوەندیدارەکان بڕیاری لێدەدا ئەولەویەت بۆ بڕیارەکانی ئەنجوومەنی پارێزگایە. ئێمە لە دەستی دوو لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە ئاگامان لە پڕۆژە و لە جێبەجێکردنی دیزاین و لە لە پەسەندکردنی بودجە و لە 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 جۆری بودجە و من وەکو ئەندامێکی ئەنجوومەنی پارێزگای سلێمانی و دڵنیام ئەنجوومەنی پارێزگای سلێمانیش ئاگای لە ورد و درشتی بودجەی پارێز بودجەی سنووری پارێزگای سلێمانی نییە چ بەڕێزێک لێی ئاگای لێیەتی نییە؟ من ئاگام لێی نییە. من هەست ناکەم ئەنجومەنی پارێزگای سلێمانیش بە وردی ئاگای لە پێشتر جێگری سەرۆکی ئەنجومەن بووی ئەو کاتە؟ ئەو تا ئەو کاتەی من جێگری سەرۆکی ئەنجومەن بووم ئاگام لە یەک دیناری سنووری پارێزگای سلێمانی نەبوو. ئاگات لێ نییە کە چۆن سەرف دەکرێت و بۆ کوێ دەچێت؟ ئێمە ئەو مەعاناتانەمان هەبوو. ئێمە لیژنەی پلان و پڕۆژەکانمان هەیە کە بە کورتکراوی لیژنەی هونەرییە، پێویستە مانگی تەشرینی یەکەمی هەموو ساڵێک لیژنەی پلان، بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتییە گشتی پەیوەندیدارەکاندا پلانی هەبێت، بودجەی گشتی سنووری پارێزگای سلێمانی پلانی هەبێت، پڕۆژەی هەبێت، لە ئەنجوومەن پەسەند بکرێت، بیداتە بەڕێوەبەرایەتییە گشتیە پەیوەندیدارەکان لەژێر چاودێری لەژێر چاودێری و بڕیاری پارێزگادا و لەژێر چاودێری ئەنجوومەندا پڕۆژەکان جێبەجێ بکرێت. ئەمە نە لیژنەی نە لیژنەی پلان ئاگاداری ئەم بابەتەیە. نە بودجەی گشتی خراوەتە بەردەستی لیژنەی پلان بۆ ئەوەی لیژنەی پلان و پڕۆژەکان بەرنامە و دیزاین و پلانی جۆربەجۆری هەبێت، نە نە بابەتێکی ئەوهاش هاتۆتە ئەنجومەنی پارێزگای سلێمانی، لەوانەیە هەندێک جار لە هەندێک کەناڵدا هەندێک پرسی لاوەکیمان پێکراوە، بەڵام ئەوەی کە جێگای تموح بۆ نەکراوە. زۆر باشە بەس ئەوەی کە بەڕێز وتت یاداشتەکەت ئامادە کردووە بۆ ئەندامانی ئەنجومەن کە دەست لەکار بکێشن وەک وەک پاڵپشتییەک بۆ پارێزگار بۆ ئەوەی لامەرکەزیەت جێبەجێ بکرێت؟ من ئێستا بابەتێکی هەستیار هەیە لە ڕاستیدا من دەمەوێت هەڵوێستە لەسەر ئەمە بکەین. ئومێد دەکەم لە دوای دەست لەکارکێشانەوەی کاک سەردار قادر پەنا نەبەینەوە بۆ رێکارێکی دیکەی نایاسایی وەک ئەوەی لە 25 ی هەشتی ساڵی 2016 دا بەسەر ئەنجوومەندا تێپەڕی. لە ڕاستیدا ناکرێ و نابێت. من ئەمڕۆ لە ڕوونکردنەوەکەشما ئاماژەم پێداوە کە نووسیومە، ئایا لە ئێستادا پێویستە ئەنجوومەنی پارێزگای سلێمانی پێویستە بە پەلە چی بکات؟ ناکرێ و نابێ بە رێکەوتنێکی سیاسی پارێزگارێ دابنرێ بە جێگرتنەوە. ناکرێ و نابێ پارێزگارێ دابنرێ بە دامەزراندن. ناکرێ و نابێ پارێزگارێ دابنرێ بە لەبریدانان. بە لەبەرچاوگرتنی رێکەوتنی سیاسی دەکرێت ئەنجوومەنی پارێزگا کە ئێستا ئەوە پشکی بزووتنەوەی گۆڕانە بەپێ رێکەوتنی سیاسی یەکێتی نیشتیمانی و بزووتنەوەی گۆڕان، بەڵام دەکرێت لە نێو ئەندامانی ئەنجوومەن لە فراکسیۆنی گۆڕان لە ئەنجوومەنی پارێزگای سلێمانی بەڕێزێک بەربژاری بزووتنەوەی گۆڕان بێت لە کۆبوونەوەی ئاسایی ئەنجوومەن متمانەی پێ ببەخشرێت و پۆستی دوو جێگرەکەی دیکەی پارێزگای سلێمانی ئێستا تەنها پارێزگار نییە جێگرێکیشی نییە یەک جێگریە جێگری پارێزگار ئێستا بۆ کاروباری کارگێڕی ئێستا جێگری پارێزگار بۆ کاروباری هونەری غائیبە نییە لە ڕاستیدا ئومێد داواکارم لێرەوە لە ڕاستیدا بەڕێکەوتنی سیاسی نەچێتە ژێر باری ئەوەی پارێزگارێ بە جێگرتنەوە دابنرێ بۆ بۆ پارێزگاری سلێمانی. ئەگەر پارێزگارێک بەربژاری بزووتنەوەی گۆڕانە، لە نێو ئەندامانی ئەنجوومەن لە بزووتنەوەی گۆڕان بە مەرجێک بڕوانامەی بەرایی زانکۆی هەبێت، یەکێک لەو بەڕێزانە بەربژار کەن، بەڵام دەبێت ئەمە ڕێوشوێن و ڕێکاری یاسایی بۆ بگیرێتە بەر، وەک ئەوەی بەڕێز کاک دکتۆر هەڤاڵ نەبێ لە ئەنجوومەنی پارێزگای سلێمانی متمانەی پێ بەخشرا. بەڵام متمانە پێبەخشینەکەی لە هۆڵی سەرۆکایەتی ئەنجوومەن تێنەپەڕی. زۆر باشە کاتمان نەماوە دوا پرسیارم سەبارەت بەوەی کە تا ئەم کێشەی کاک سەردار یەکلا دەبکرێتەوە چۆن دەکرێت کێشەی یاسایی و فەراغی ئیداری چارەسەر بکرێت؟ وەزارەتی پەیوەندیدار دەبێت کێ دەتوانێت وەزارەتی پەیوەندیدار کێیە؟ وەزارەتی پەیوەندی وەزارەتی ناوخۆ دەتوانێت چی بکات؟ دەتوانێت بۆ ماوەی یەک مانگ بۆ ماوەی یەک مانگ جێگرەکە ڕابسپێرێ بۆ ڕاییکردنی کاروبارەکانی پارێزگا تا ئەو کاتەی ئەنجومەنی پارێزگا بە لەبەرچاوگرتنی ڕێکەوتنی سیاسی بە هەمان ڕێکاری پێشوو بە هەمان رێکاری پاشوو پێ پارێزگارێکی نوێ هەڵدەبژێرێت و دواتر لە ماوەی پانزە ڕۆژدا رێکاری یاسایی و کارگێڕی بۆ دەگرێتە بەر بۆ دەستبەکاربوونی ئەو پارێزگارە نوێیە، یان ئێستا ئێمە پارێزگارێکمان هەیە پێی دەوترێت دکتۆر ئاسۆ فەرەیدون عەلی ئەمین پارێزگاری مۆڵەتدراوە، یەکێتی نیشتیمانی و بزوتنەوەی گۆڕان. رێ بکەون لەسەری، تەکلیف لە دکتۆر ئاسۆ بکرێ، مۆڵەتەکەی هەڵبوەشێنێت و دەستبەکار بێت و لە ڕاستیدا پۆستی سەرۆکی ئەنجوومەن بدرێتەوە کە ئەمە لەوانەیە لەلای لەلای ڕێکەوتنی سیاسی یان ببوون لەلایەن بزووتنەوەی گۆڕان تۆزێک ئەمە قورس بێ، بەڵام ئەمە باشترین چارەسەری یاساییە لەم قۆناغەدا. سپاس بۆ بەڕێز ئەکرەم شەریف ئەندامی ئەنجومەنی پارێزگەی سلێمانی کە لە بەشی یەکەم لەگەڵمان بووی. بەڵێ بینەرانی بەڕێز دوای ناوبڕێک لەگەڵ بەڕێز کوێستان محەمەد ئەندامی جڤاتی نیشتمانی ئەندامی جڤاتی گشتی بزوتنەوەی گۆڕان لەسەر ئەمان پرس قسە دەکەین ناوبڕێک و دەگەڕێینەوە لاتان لەگەڵمان بمێنەوە. بەرنامەی ئەمڕۆ بە سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئەڵتونسا. نهێنی ئەم سەرکەوتنە گەورەیە تەنها شیری وشکی ئاڵتونسایە، تامێکی ڕاستەقینە و 100% سروشتی، نۆشی کە و هەمیشە بە بەهێزی بمێنەرەوە. ئەسێ ئەمڕۆ جیاوازتر دەردەکەوێت. ئەسێ ڕەنگ و هێز و توانایەکی نوێ پێشکەش دەکات. زیرەکێکی ڕاستەقینە و متمانەپێکراوە. ئەسێ کیو 6 نوێترین مۆبایلی زیرەکە و کردنەوەی لەلایەن پەنجەمۆری خاوەنەوە کار دەکات. ڕامی 3 گێگابایتە و میمۆری 32 گێگابایتە و کامێرای سەرەکی 13 مێگاپیکسڵە و کامێرای پێشەوەی 8 مێگاپیکسڵە. ئەسێ یەکەمین مۆبایلی مارکەی کوردی 4G LTE. کۆمپانیای بەیزا لە پێناو بەرەنگاربوونەوەی قەیرانی دارایی و پێشکەشکردنی باشترین ئامێری کارەباییاتی ناوماڵ، کۆمپانیای بەیزا بووە بریکاری گشتی کۆمپانیای زەمگی ئیتالی، هەروەها فرۆشتنی بەرهەمەکانی بە قیستی 18 مانگ بە هاوڵاتیان، سەلاجە و موجەمیدە، هەموو جۆرەکانی سپلیت، تەلەفیزیۆن و تەباخ و مورەشەح، فڕن و مایکرۆ، گسکی کارەبایی، غەسالەی جلشتن و قاپشتن. بەیزا مامی هاوڵاتیان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. تۆپ ئارت. دووبارە سڵاوتان لێبێت بەڕێزان کوێستان خان بەخێر بێن سوپاس بۆ ئامادەبوونتان. بۆچی کێشەی پارێزگاری سلێمانی بە ئێستا گەیشتووە تاکو ئێستاش وەکو بزوتنەوەی گۆڕان بۆ ڕوونکردنەوەیەکی فەرمیتان نەداوە لەسەر مەسەلەی دەست لەکارکێشانەوەی کاک سەردار قادر؟ زۆر سوپاس. دیارە خۆ دەزانی کە پارێزگاری سلێمانی کە لە پشکی گۆڕان بوو بەداخەوە هیچ دەسەڵاتێکی ئەوتۆی نەبوو و بودجە و پارەی پێویستی لێ بەدەستا نەبوو بۆی خزمەتی خەڵک بکات، ئەو بەڵێنانەی کە لە کاتی هەڵبژاردنان بە خەڵکیان نابوو نەیانەتوانی جێبەجێی بکەن. سەرباری ئەوەش لەگەڵ ئەوەی کاک سەردار سەرۆکی لیژنەی ئەمنی بوو، دەزگا ئەمنییەکان کۆمەڵێک کاریانە کرد کە ئەم ئاگای لێ نەبوو، بۆ نموونە گرتنی خۆپیشاندەر یا لێدانی خۆپیشاندەر کۆمەڵێ شتی تری لەم بابەتە کە ئیتر کاک سەردار نەیتوانی لەوە زیاتر بمێنێتەوە لە کارەکەی بۆیە دەستی کێشایەوە. بۆ مەسەلەی بزوتنەوەی گۆڕانیش بزوتنەوەی گۆڕان دیارە ئەنجومەنی ئەنجومەن ڕوونکردنەوەی خۆی یا فراکسیۆنەکەمان لە ئەنجومەنی پارێزگا و هەروەها ئێمە وتەبێژ ڕوونکردنەوە ئەیات وتەبێژی بزوتنەوەی گۆڕان لەسەر ئەم پرسە ڕوونکردنەوەیە و هەروەها چاوپێکەوتنی کرد لە NRT شو لە کەیەنێنیش لەسەر ئەم پرسە قسەی کرد و پشتیوانی خۆی بۆ داواکاریەکانی کاک سەردار و ئەنجومەنی پارێزگا. کەواتە ئێوە پێتان قبوڵە دەست لەکارکێشانەوەی کاک سەردار قادر؟ خۆی کارێکی دیارە ئەمە وەکو پرەنسیپێکی حزبی؟ من بۆ خۆم وەک کوێستان ئەتوانم قسە بکەم چونکە وەکو خۆت لە سەرەتا ئاماژەت بۆ کرد ئەو بڕیارانە لە جڤاتی نیشتیمانیە ئەدرێت جڤاتی نیشتیمانی ئەبێ کۆ ببێتەوە لەسەر ئەو پرسانە بڕیار بات سبەینێ. سەرکردایەتی هاوبەشی بزووتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کۆبنەوە، یەکێ لەو پرسانە کە قسەی لەسەرەکەن مەسەلەی حکوومەتی غۆج خۆجێیەتییە، مەسەلەی پرسی پارێزگاری سلیمانییە، دواتر دوای ئەوە جڤاتی گشتی و نیشتیمانی کۆبنەوە لێ بڕیارەکانەیەن، بۆیە من ناتوانم بە ناوی جڤاتی نیشتیمانییەوە یا بە ناوی جڤاتی گشتیشەوە قسە بکەم، من لێرە توانم تەنها وەک کوێستان قسە بکەم. بەڵێ زۆر باش، بەس نامەکەتان بەرز گەیشتووە وەکوو جڤاتی گشتی؟ نامەی دەست لەکار کێشانەوە؟ نەخێر پێمان نەگەیشتووە تا ئێستا. بەنیازن کۆبوونەوەی لەسەر ئەنجام بدەن؟ دوای ئەم کۆبوونەوەیەی بەیانی سەرکردایەتی هاوبەش، جڤاتی گشتی و نیشتیمانی هەردووکی کۆبوونەوەکەن. ئەی لە کۆبوونەوەکەی بەیانی کەوا بڕیارە؟ پێتان وایە هیچ بڕیارێک بدرێت لە کۆبوونەوەی سەرکردایەتی هاوبەشی گۆڕان و یەکێتی؟ دیارە کۆبوونەوەکە بۆ ئەوەیە پێشتر کۆبوونەوەیەکی کە کراوە، ئەمە تەکمیلەی ئەو کۆبوونەوەیەیە. ئێمە لەو کۆبوونەوەیە بە یەکێتی نیشتیمانیمان وتووە کە خۆیان یەکلایی بکەنەوە. لە چی خۆیان یەکلایی بکەنەوە؟ ئایا ڕێککەوتنی نێوان یەکێتی و بزووتنەوەی گۆڕان جێبەجێ ئەکەن و میکانیزمیان چییە بۆ جێبەجێکردنی ئەم ڕێککەوتننامەیە؟ کام ڕێککەوتن؟ ئەوەی پۆستەکان یاخود ڕێککەوتنە سیاسییەکە؟ هەردووکیان، بە تایبەتی سیاسییەکە. پێمان وتوون کە لە کۆبوونەوەی دوای داهاتووە وەڵامی یەکلاییکەرەوەمانەوێ سبەینێ کۆبوونەوەیە بۆ وەڵامی یەکلاییکەرەوەی یەکێتی نیشتیمانی بۆ بزووتنەوەی گۆڕان، ئایا پابەندە بەو دوو ڕێککەوتننامەیەوە؟ ئەگەر پابەندە میکانیزمیان چییە بۆ جێبەجێکردنی؟ لە سەر ئەساسی کۆبوونەوەی سبەینێ جڤاتی گشتی و نیشتیمانی هەردووکیان کۆبوونەوە ئەکەن. زۆر باشە بەس پێچێ ڕێککەوتنەکەی نێوان ئێوە و یەکێتی نیشتیمانی لەبەردەم ئەوەدا بێت کە لە کۆبوونەوەی سبەی جارێکی تر جۆرێک لە نوێکردنەوە هەبێت یاخود لە بەردەم هەڵوەشانە دوای هەم ئەوەی کە دابەشکردنی پۆستەکانە هەم ڕێکەوتنە سیاسەکەتانە کە دوای شش حەوت ڕۆژی تر ساڵێک بەسەریدا تێپەڕ دەبێت. بەڵێ دە ڕۆژی کە ساڵێک تەواوەکە تا ئێستا هیچ مادە و بڕگەیەک لەو ڕێکەوتنە سیاسیە جێبەجێ نەبووە. جێبەجێبوونی یا هەڵوەشانەوەی کەوتۆتە سەر یەکێتی نیشتیمانی و وەڵامیان بەیانی بۆ سەرکردایەتی هاوبەش چونکە ئێمە لای خۆمانەوە هەموو ئامادەییەکمان هەیە بۆ جێبەجێکردنی ئەو ڕێکەوتننامەیە خاڵ بە خاڵ و بڕگە بە بڕگەی، بەڵام ئەوەی کە تا ئێستا بۆتە هۆکاری ئەوەی کە ئەو ڕێکەوتننامەیە جێبەجێ نەبێ یەکێتیی نیشتیمانی کوردستانە نەهاتۆتە پێشەوە، بۆیە جێبەجێبوونی یا هەڵوەشانەوەی ئەکەوێتە دەستی یەکێتی نیشتیمانییەوە و بەیانیش هیوادارم. وەڵامی یەکلاکەرەوەیان هەبێ بۆ بزووتنەوەی گۆڕان. زۆر باشە بەڵام دوای ساڵێک کە ڕێکەوتنە سیاسیەکەتان جێبەجێ نەکراوە کە بەڕێز وتت تا ئێستا هیچی جێبەجێ نەکراوە تەنها ئەوە نەبێت کە وا لە ڕاگەیاندنەکان بڵاو کرایەوە مادەی 25. مادەی 25 یانی دوای ئەم هەموو ماوەیە قورس نییە جێبەجێکردنی؟ ئەگەر نیەت هەبێ بۆ جێبەجێکردنی و میکانیزمێک بدۆزینەوە بۆ جێبەجێکردنی نەخێر قورس نییە، چونکە ئەم ڕێکەوتننامە 25 مادەییە کۆمەڵێک مادەی تایە کە پەیوەندی بە پرسە سیاسییەکانەوە هەیە، پرسە داراییەکانەوە هەیە کە ئەمانە درێژخایەنن بۆ مانگێک و دوو مانگ و ساڵێک نییە، بۆیە ئەگەر بەیانیش بڕیار بدرێت لەوەی کە جێبەجێ بکرێت و نیەت هەبێ بۆ جێبەجێکردنی، نەخێر درەنگ نییە. زۆر باشە سەبارەت بە مەسەلەی دەست لەکارکێشانەوە پێتان وایە ئەمە خزمەت بە دۆخی سلێمانی دەکات دەست لەکارکێشانەوەی پارێزگاری سلێمانی یاخود فراغێکی ئیداری دروست ناکات لەم سنوورە یاخود ئێوە وەکو بزنەوەی گۆڕان ئەوەندەی کە بەڕێزت ئاگادار بن کاندیدی دیکە هەیە یاخود ئەم پۆستە پڕ ناکرێتەوە؟ کاک حەکیم لێرە جێی سەرۆکی هەرێم بەتاڵە، شتێک نەماوە بە ناوی حکوومەتەوە، پەرلەمان پەکی کەوتووە، لەبەرئەوە لە ئەم هەرێمە فەوزایەک دروست بووە بە دەستکێشانەوەی پارێزگارێک یا بەڕێوەبەرێکی گشتی فەوزا دروست نابێت، سەرۆکی هەرێممان نیە و فەوزا دروست نەبووە، حکوومەتێکمان نیە کە خزمەتی خەڵک بکا بە عەکسەوە خەڵک ئەدۆشێ، پەرلەمان پەکی خراوە، بۆیە. ئەمانە هەمووی پێکەوە تەواوکەری یەکترین. بە نیسبەت ئەوەی کە بزووتنەوەی گۆڕان چۆن مامەڵە لەگەڵ ئەم پرسەیە ئەکات، ئێمە دوو ڕێگامان لەبەردەمایە. ئەگەر لە حکوومەتی خۆجێیەتیا بمێنینەوە، پۆستی پارێزگار ئیستیحقاقی بزووتنەوەی گۆڕانە. ئەبێ بزووتنەوەی گۆڕان و یەکێتی ڕێگاچارەیەکی یاساییانە بدۆزنەوە بۆ ئەوەی کە ئەو پۆستە پڕ بکرێتەوە. ئەگەر بڕیاریش بێ کە لە حکوومەتی خۆجێتی پاشەکشە بکەین، پارێزگار و هەموو پۆستەکانی کەش کە لەلامانە بەڕێوەبەری گشتی وانە کە 32 پۆستمان لایە هەمووی دەستی لێ لە کارە کێشینەوە. بۆیە ئێمە. ئەبێ جڤاتی نیشتیمانی بڕیار با لەسەرەوەی ئایا ئێمە ئەمێنینەوە لە حکوومەتی خۆجێتی یا پاشەکشەیەکەین. ئەگەر بڕیارمان نامایەوە ئەو کاتەیان ئەبێ هەموو دەسەڵاتەکان بدرێت بە کاک سەردار و داواکاریەکانی بۆ جێبەجێ بکرێت و ئەگەر بەو دەسەڵات و بەو پرسانە ڕازی بوو گەڕایەوە شوێنی خۆی باشتر ئەگەر نا ئەبێت ئەو پرسە ئەو پۆستە پۆستی گۆڕانە و ڕێگایەک بدۆزرێتەوە کە کەسێکی کە کاندید زۆر باشە بەڕێزتان وەکو ئەندامێکی جڤاتی گشتی پێتان وایە بگەڕێتەوە سەر کارەکەی یاخود هەر گۆڕان بە تەواوەتی لە حکومەتی خۆجێیی بکشێتەوە؟ هیچ قسەیەک کراوە کە هەم لە حکومەتە خۆجێیەکان هەتا ئەوەی کە وەزیرەکانیش تا ئێستا دەستیان لە کار دەستیان لە کار نەکێشا و دەست لە کار بکێشنەوە؟ دیارە من وەک پێم وتی ئەو پرسە پەیوەندی بە جڤاتی نیشتیمانیەوە هەیە دوا بڕیار بڕیاری ئەوانە سەرکردایەتی ئێمە جڤاتی نیشتیمانیە هەموو پرسەکان لەوێ یەکلایی یەکرێنەوە ئەبێ ئەوان بڕیار بەن ئایا ئێمە لە حکوومەتی خۆجێیەتی بمێنینەوە یا نەمێنینەوە ئێمە لە حکوومەتی هەرێم نەماوین. بەڵام تا ئێستا دەستتان لە کار نەکێشاوەتەوە؟ دەست لە کار کێشانەوە ئەمە شتێکی ڕۆتینی و ڕەمزییە، ئەگینا وەک ئەوەی کە ئێمە لە حکوومەت بین ئێمە هیچ پۆستێکمان لەو حکوومەتەیا نییە، بۆیە ئێمە هیچ هیچ بەرپرسیارێتییەکی یاسایی، ئەخلاقی، سیاسی، دارایی لە ئەستۆی بزووتنەوەی گۆڕان نەماوە لەو حکوومەتەی هەرێم، لە ئەستۆی ئەوانەیە کە لەو حکوومەتەیان، لە ئەستۆی ئێمە نەماوە. بۆ مەسەلەی حکوومەتی خۆجێیەتی لە نزیکی 1000 پۆست لە سلیمانی و گەرمیان ئێمە 32 پۆستمان لایە. بۆ هەر ئەوەندەتان بەرکەوتووە؟ نەخێر ئیستیحقاقی خۆمان زۆر لەوە زیاترە، هەر وەک ئەوەی کە کۆمەڵ و یەکگرتووش ئیستیحقاقیان زیاترە و پێیان نەدراوە. یانی لە کۆی 1000 پۆست کە ئێوە چەند پۆستان وەرگرتووە؟ 32 پۆست. 32 پۆست هەر ئەوەندە مافی هەڵبژاردن یاخود چەند پۆست بوو؟ ئێمە خۆ دەزانی زۆرینەمان هێناوە چ لە سلیمانی چ لە گەرمیان و هەڵەبجە بە دەوروبەریشیەوە ئێمە زۆرینەین بۆیە ئیستیحقاقی ئێمە زۆر لەوە زیاترە بەڵام خۆ دەزانی لە لەم هەرێمە دەستاودەستی دەسەڵات نییە دیموکراسیەت بەرقەرار نەبووە ئیتر کێ هێز و پارەی لابێ ئەوە حوکمڕانیەکە هەرەوەشە خەڵکی نائومێد کردووە کە ئەڵێن بۆ بچین بۆ دەنگان جا ئەگەر بەیانی کۆبوونەوەکە هەر ئەنجامێکی هەبوو وەک باسم کرد جڤاتی نیشتیمانی بڕیارە یا بمێنینەوە لە حکومەتی خۆجێتی یان پاشەکشە بکەین. زۆر باشە بەڵام وەکو بۆچوونی خۆتان پێتان باشە بمێننەوە یاخود لە هەموو پۆستەکان پاشەکشە بکەن؟ من بۆ خۆم بەم وەزعەی ئێستاوە پێم وایە پاشەکشە بکەین باشترە. بۆ پاشەکشە بکەین؟ ناکرێت تۆ مامۆستا بایکۆت بکا خۆپیشاندان بکرێت سەیارەکانیان بسووتێنرێت، بچنە سەر ماڵەکانیان دەستگیر بکرێن، پارێزگاری سلیمانی و قایمقامەکەی ئاگای لێ نەبێت، قایمقامی شار کە ئەمانە بەرپرسی یەکەمن لە لە لیژنەی ئاسایشی شارەکە. ناکرێت لە حاڵەتێکا کە ئێمە بودجەی لەبەر دەستانەوێ پارێزگارەکەمان، ناکرێت داهاتی ئەم شارە کۆبکرێتەوە نەزانرێ چەنە و بۆ کوێ ئەچێ، ئەلەم حاڵەتەیا کە بەرپرسەکانی ئێمە هیچ دەسەڵاتێکیان نییە و ناتوانن خزمەتی خەڵک بکەن و ناتوانن ئەو بەڵێنانەی کە بە خەڵکیان ناوە جێبەجێی بکەن، ناتوانن وەڵامی داخوازیەکانی شەقام بەنەوە، بە بڕوای من بکشێینەوە لە حکومەتی خۆجێیەتی باشترە چونکە ئەو بە چۆن خۆمان بەرپرسیار نین لە ئەو قەیران و کێشانەی کە حکومەت بۆ خەڵکی دروست دەکا ئێمەش بەرپرسیار نەبین لە هەر قەیرانێک کە لە سلێمانیا دروست دەکرێت و بەعەکسەوە ئێمە لەگەڵ شەقامە لەگەڵ خەڵکە بین بۆەوەی ئەو داواخوازیانەی کە هەیانە هەوڵ بین لە ڕێگای چالاکی مەدەنییەوە، لە ڕێگای خۆپیشاندانەوە، لە هەر ڕێگایەکی کەوە بێت هەوڵ بەین کە کۆتایی بەو ناهەمواری و قەیرانە بێنین کە بەسەر خەڵکە هاتنراوە. زۆر باشە بەڕێز وتت لە کۆبوونەوەی سپەی سەرکردایەتی هاوبەشی یەکێتی و گۆڕان ئەم پرسە یەکلا دەکرێتەوە، بەڵام ئەو بێدەسەڵاتی کە پارێزگار هەیەتی پەیوەندی بە سنووری پارێزگەی سلێمانی و یاخود پەیوەندی بە هەولێرەوەیە؟ پەیوەندی بە هەردووکیەوە هەیە بەشێکی زۆری پەیوەندی بە بەشەکەی سلێمانی بە هەولێرەوە هەیە بەشەکەی سلێمانی باسم کرد داهاتەکە پارێزگار نازانێ داهات چەنە و چۆن کۆکرێتەوە و ئەچێتە کوێ و چۆن خەرجەکرێت بەشێکی لایەنی ئەمنیە بەشێکی لایەنی سەربازییە، هەموو ئەمانە پارێزگار ئاگای لێ نییە و بەشەکەی کەشی پەیوەندی بە حکوومەتەوە هەیە. کە حکوومەت بەداخەوە سەرۆک و جێگرەکەی کە جێگرەکەی لە یەکێتی نیشتیمانی کوردستانە وەڵامی داخوازیەکانی پارێزگار و ئەنجومەنی پارێزگای سلێمانی نایەنەوە و هەروەها ئەم شارە پەراوێز خراوە، پرۆژەکانی هەمووی وەستاوە، خەڵک بێکارە، هەژارییەکی زۆر بڵاو بۆتەوە، بۆیە هەولێریش بەشدارە، سلێمانیش وەک ئەو بەشەی کە یەکێتی نیشتمانی لێ بەرپرسیارە، ئەوانیش بەرپرسیارن. ئێوە نیگەرانن لە یەکێتی لەسەر نیگەرانی خۆتان پێگەیاندوون لەسەر ئەوەی کە من وەک خۆم نیگەرانم بەس نازانم بزووتنەوەی گۆڕان. تا ئێستا نیگەران. بەیانی حەتمەن ئەو ئەگەر نیگەرانی هەبێ بەیانی لەو کۆبوونەوە باس دەکرێت. تا ئێستا بە فەرمی لە جڤاتی نیشتیمانی یاخود جڤاتی گشتی نامەتان ئاراستەی یەکێتی نیشتیمانی نەکردو لەسەر پێنەدانی دەسەڵات بە پارێزگار؟ جڤاتی گشتی ئەتوانێ نامە ئاراستە بکا، ئێمە هەر شتێک هەبێ ئەبێ تەوسیە بکەین بۆ جڤاتی نیشتیمانی. بەڵام درەنگیش دەستی لە کار نەکێشاوەتەوە، بۆ نمونە شەش مانگ کە بێ دەسەڵات بووە بۆچی زووتر ئەم کێشەیە چارەسەر نەکراوە پارێزگاری لە بری پارێزگاری سلێمانی؟ شەش مانگ زۆر نییە، کاتێکی زۆر نییە شەش مانگ. ئەم لە ماوەی ئەم شەش مانگەیا دە جار داوای کردووە سەرۆکی حکومەت ببینێ نەیتوانیوە. لە ماوەی ئەم شەش مانگەیا هەوڵی زۆری یاوە کە بزانێ داهاتی سلێمانی چەنە و چۆن کۆکرێتەوە و چۆن خەرجەکرێ نەیتوانیوە ئەم پرسانە یەکلایی بکاتەوە لە کاتێکا سەرۆکی حکومەت ئامادە نەبووە بیبینێت؟ بەڵێ خۆی لە قسەکانیا کە دەستی لەکار کێشاوەتەوە یەکێ لەو پرسانەی باسیەکا ئەوەیە جگە لەوەی کە لە کاتی بایکۆتی مامۆستایانا ئەو داخوازییەکانی مامۆستایانی برد بۆ هەولێر و بەڵێنی پێدرا کە هەنێکی چارەسەر بکرێ بەڵام دواتر بەڵێنەکانیان نەبردە سەر. جگە لەوەی کە چوونە سەر ماڵی کۆمەڵێک لەو مامۆستایانەی کە سەرپەرشتی بایکۆت و خۆپیشاندانەکانیانە کرد بەڕێز کاک سەردار ئاگای لێ نەبوو دواتر بە جوهد و بە فشاری ئەو توانی کە ئەو مامۆستایانە لە زیندان بێنێتە دەرەوە. کەواتە لە ماوەی ئەم شەش مانگەیا زۆرترین فشار و کاری کردووە چ خۆی وەکو کاک سەردار چ ئەنجومەنە فراکسیۆنەکەمان لە ئەنجومەن چ بزوتنەوەی گۆڕان بەڵام لە ماوەی ئەم شەش مانگەیا نەیتوانیوە ئەوەی کە مەبەستیەتی جێبەجێی بکات. زۆر باشە بەڵام ئەم دەست لەکار کێشانەوە پێت وایە فشارێک دروست دەکات؟ ئەم دەست لەکار کێشانەوە ئەگەر بۆ فشار بێت بە ئاراستەی ئەوەی کە دەستەڵاتی زیاتر بدێت بە پارێزگار و هەم دەسەڵات لە هەولێر و هەم لێرە هیچ فشارێک دروست دەکات؟ خۆی کێشەکە ئەوەیە ئەم دوو حیزبە حوکمڕانە لە ماوەی 25 ساڵە هیچ فشارێک کاریگەری نەبووە لەسەریان و دەزانی چەندین خۆپیشاندان کراوە چەندین ناڕەزایەتی دەربڕاوە چەندین حیزب خۆ دەزانین چوار ساڵ سێ حیزب ئۆپۆزیسیۆنێکی چالاکی کارا کە کۆمەڵێ داخوازی خەڵکیان ئیعلانە کرد گەندەڵ دەستیان ئەخستە سەر برین و گەندەڵیەکان بەڵام وەڵامێکی ئەوتۆمان نەبینی هەتا بە فشاری کاک سەردار وەڵامێکی ئەوتۆ ببینین بەڵام تۆ کە لە شوێنێک کارەکەی کە نائومێد بووی لەوەی کە ناتوانی خزمەتی خەڵک بکەی ناچاری دەست لەکار بکێشیتەوە. زۆر باشە بەڵام سەبارەت بەوەی کە دوای ئەوەی کە پێنج ڕۆژە دەستی لەکار کێشاوەتەوە بۆ حکومەت وەزارەتی ناوخۆ تا ئێستا ئێمە نەمان بینیوە ڕاگەنراوێک شتێکی فەرمی لەسەر ئەم کێشەیە دەربکەن هۆکارەکەی چییە؟ یەک خۆی بێ ئەو خۆیان وەڵام بەنەوە بەڵام بە بۆچوونی من ئەوەیە کە ئەوان ئەم شاریان پێگرنگ نییە و ئەم شاریان فەرامۆش کردووە سزای ئەم شارە ئەیەن ئەم شارە بەوەیە کە پارێزگاری سلێمانی لە بزوتنەوەی گۆڕان بۆ بۆیە سزای دەن هیچ ڕەهەندێکی سیاسی تێدایە؟ نەخێر ئەم شارە شارێکی زیندووە شارێکە کە بە بەردەوامی ئەڵێ نە ئەم شارە شاری مانگرتن و خۆپیشاندانە ئەم شارە هەموو هەموو نابەرابەریەک هەموو نادادپەروەریەک هەموو ئەو شتانە ڕەتەکاتەوە و لە هەڵبژاردنی هەڵبژاردنەکانی پێشووە لە 2009 خۆ دەزانی ئەم شارە دەنگی یاوە بە لایەنێک کە لە بەرەی خەڵکە بۆیە ئەیانەوێت لەم ڕێگایەوە سزای خەڵکی سلەیمانی بن پرۆژەکانی وەستاوە، بێکاری هەیە، هەژاری هەیە، بودجەی نایەنێ، خزمەتی ناکەن، ئەمە تەنها سزای پارێزگارەکەی نایەن کە گۆڕانە، سزای سەرجەم دانیشتوانی شاری سلێمانی ئەیەن. زۆر باشە، بەڵام لە حکومەتێکی سەلیمدا، لە حکومەتێکدا چۆن مامەڵە لەگەڵ دەست لەکارکێشانەوەی پارێزگارێک دەکرێت؟ پێویستە وەزیری ناوخۆ هەر هیچ دەبێت لە بێدادیەکانی بپرسێتەوە و بانگی بکات بێدادیەکانی تۆ چییە؟ تۆ سەر بەم وەزارەتەی ئێمەیت و لە بەرپرسیاری لە بەرامبەر ئێمەیە، بەڵام بێباکانە وەکو خۆت باست کرد نە ڕوونکردنەوەیەک نە بانگهێشتکردنێک نە هیچ شتێکی کە لەو لەوانە ڕووی نەیاوە، بۆیە من پێم وایە ئەو فەرامۆشکردنە. درێژە پێدەری فەرامۆشکردنەکانی پێشووی ئەم شارەیە کە ئەم شارەیان پێ گرنگ نییە، کە ئەم شارە پێیان خۆشە سزایان بەن و هەژاریان بکەن و دەمکوتیان بکەن. نازانن ئەم شارە بە بەعس دەمکوت نەکراوە، بۆیە خەڵکی ئەم شارە دەمکوت ناکرێ. زۆر باشە، بەڵام ئەمە هەمان بارودۆخی پارێزگارەکانی تریش نییە، ئەوەی کە ئێستا پارێزگاری سلێمانی تێدایە کە بێ دەستەڵاتە، پارێزگارەکانی تریش هەروا نین لە شارەکانی هەولێر و بۆ نمونە دهۆک؟ نا نەخێر، بەپێی ئەو بەدواداچوونانەی کە ئەندامانی پەرلەمان لە لیژنەی دارایی و ئابووری کردوویانە، بەپێی ئەو بەدواداچوونانەی کە ژووری توێژینەوەی ئابووری بزووتنەوەی گۆڕان کردوویەتی، نەخێر وا نییە. ئەوان لە داهاتی سلیمانی ئەبەن بۆ خزمەتی شارەکانی تە کە و ئەو بودجەی ئەیەن بە سلیمانی و قەزا و ناحیەکانی زۆر زۆر کەمترە لەوەی کە ئەولی ئەدرێ بە هەولێر و دهۆک. لەوێ پرۆژەکان پرۆژەکان پارەیان بۆ خەرجەکرێت، بۆیە لەوێ پرۆژە نەوەستاوە وەک شاری سلیمانی. هەر خۆت چەند ڕۆژێک پێش ئێستا کردنەوەی شەقامی 100 مەتریت بینی لە هەولێر کە ئەوە پرۆژەیەکی ستراتیجییە کە بودجەی زۆر زەبەلاحی پێویستە کە کە پارە هەیە بودجەیەکی وا گەورە بکرێت بۆ نییە لێرە پردێکی بچووک دروست بکرێت کۆڵانێک قیرتاو بکرێت پارەی پاکردنەوەی ئاوی ئەم شارە بدرێ کەواتە ئەمانە بە مەبەست لەگەڵ شاری سلێمانی ئەکرێ و بە پێی هەموو ئەو توێژینەوە بەدواداچوونانەی ئەندامانی پەرلەمان و ژووری توێژینەوەی ئابووری ئێمە کردوویانە، نەخێر ئەو بارودۆخەی لە هەولێر و دهۆک هەیە لە وەک سلێمانی نییە. زۆر باشە ئەی سەبارەت بەوەی کە ئەم دەستلەکارکێشانەوەی چ کاریگەریەکی دەبێت لە داهاتوو لەسەر پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی و بزوتنەوەی گۆڕان؟ من پێشتر باسم کرد ئێمە بەیانی کۆبوونەوەی هاوبەش هەیە، یەکێ لەو پرسانە کە باس ئەکرێت پرسی پارێزگاری سلیمانیە و وەکو باسم کرد دوو ئەگەر هەیە یان یا مانەوە لە حکوومەتی خۆجێیەتی یان پاشەکشەی تەواوەتی ئەو کاتە هەر بڵێ هەر کاردانەوەیە کە بێ دوای ئەوە دەرەکەوێت دوای کۆبوونەوەی سبینێ دوای کۆبوونەوەی جڤاتی گشتی و نیشتیمانی ئەو کاتە کارداوانە ئەوەکان زۆر باشە بەڵام ئەگەر ئەم کێشەیە چارەسەر نەکرێت دەستەڵاتی پێ نەدرێت کاریگەری دەبێت لەسەر ئاڵۆزبوونی پەیوەندەکانی ئێوە و یەکێتی نیشتیمانی ئەم ئاڵۆزبوونش کارگەری نابێت لەسەر سلێمانی دووبارە ئەم ناسەقامگیری من ناتوان پێشبینی ئەوە بکەم کە ئایندە چی ڕوئەیە بە دڵنیاییەوە گەر ئێمە پاشەکشە بکەین لە حکوومەتی خۆجێیەتی ئەو کاتە ئەو پەیوەندیانەی کە ئێستا بەو شێوە هەیە وا نامێنێت. حەتمەن ئەو پەیوەندیە درزی تێیەکەوێ و ئەو کاڵە بێتەوە، ئەگەر گرژی و ئاڵۆزیش دروست نەبێت ئەو پەیوەندیە حەتمەن کاڵە بێتەوە. زۆر باشە بەڵام ئەم کێشەیە بە یەکێتی نیشتیمانی چارەسەر دەبێت بەڕێز بەشێکی زۆری پەیوەندی بە هەولێرەوە یانی ئەم کێشەی پارێزگار و پەیڕەو نەکردنی لامەرکەزیەتە بە یەکێتی نیشتیمانی چارەسەر دەبێت؟ بەڵێ ئەگەر یەکێتی و یەکگرتوو خۆشبەختانە کۆمەڵ هەتا ئێستا لەسەر پرۆژەکەی خۆیان ماون، ئەگەر لەسەر ئەو پرۆژەیە بەردەوام بوونایە و فشاریان بخستایەتە سەر حکوومەت و سەر پارتی دیموکراتی کوردستان بە دڵنیایەوە زۆر شت ئەگۆڕا. کاتێک کە وەزیرەکانی ئێمە نێررانە دەرەوە ئەگەر ئەو سێ لایەنەی کە پاشەکشەیان بکردایە لە حکوومەت یا وەک فشار بەکاریان بهێنایە ئەگەر لایەنەکان کە تەنها تا ئێستا کۆمەڵی ئیسلامی ئامادەیە سەرجەم ئەندامەکانی بەشداری کۆبوونەوەی پەرلەمان بکەن ئەوانیش ئامادەییان هەبوایە و نیساب تەواو ببوایە کۆبوونەوەی پەرلەمان بکرایە لە سلەیمانی یا لە کەرکوک یا لە هەڵەبجە فشاری گەورەی دروست دەکرد لەسەر پارتی و لەسەر هەولێر بەڵام کە ئەمانە ناکرێت کە ئەم نەرمیانە هەیە بەرامبەر بە پارتی پارتی ئەبێتە ئەو دێوەزمەی کە دەستی ناوەتە بینەقاقای هەموومان بۆیە ئەبێ ئەمە حیزبەکانی کە بە تایبەتی یەکێتی یەکلایی بکەنەوە. زۆر باشە زۆر بە کورتی چارەسەر چییە بۆ ئەم دۆخەی سلێمانی تا کێشەکە یەکلا دەبێتەوە؟ بەڵێ چارەسەر ئەوەیە کە ئێمە ئەگەر بۆ پێش باشم باسم کرد لە حکوومەت ماینەوە یان بە دەسەڵاتی تەواوە کاک سەردار قەناعەت پێ بکرێ بڕواتەوە یا بزوتنەوەی گۆڕان کاندیدێکی کەی هەبێت یاوە تا ئێمە کشینەوە لە حکوومەتی خۆجێیەتی و ئەو کاتە بارودۆخەکان بە ئاراستەیەکی کە ئەڕوات. بەڵێ بەڕێز کوێستان محەمەد ئەندامی جڤاتی گشتی بزوتنەوەی گۆڕان زۆر سوپاس بۆ بەڕێزتان کە لە بەشی دووەم لەگەڵمان بووی زۆر سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.